وسلم بزانن چی بە ئێمە دەفەرمێت. لە مانگی ڕەمەزاندا تۆ دەتەوێت خوا لێت خۆش بێ، دەتەوێت خوا عەفوت کا، لە دوای مانگی ڕەمەزان بە هەمان شێوە دەی تۆ بەم جۆرە بە وا خوا عەفوت کا، ئەگەر بەو جۆرەش بی خوای گەورە عەفوت ناکات. خۆشەویستی خوا صلی الله علیه وسلم لە حەدیثێکی صحیح مسلمدا دەفەرمێ تفتح أبواب الجنة يوم الاثنين ويوم الخميس هەموو دووشەمانێک و پێنجشەمانێک دەرگاکانی بەهەشت دەکرێنەوە. بەڵام بۆچی دەکرێنەوە؟ یعنی ئەوەی کەسی چاک بێ و شایستەی بەهەشت بێ بەر عەفاتی خوا دەکەوێ. هەفتەی دوو جار دەرگای بەهەشت دەکرێتەوە بۆ موسڵمانان، ئەو موسڵمانانەی کە ئێمە بێ ئاگاین ئاگامان لە هیچ نییە. و لە ڕیوایەتێکا فەرمێت تعرض الأعمال في كل يوم خميس واثنين، هەموو دووشەم و پێنجشەمانێک دەرگاکانی ئاسمان دەکرێتەوە، زائیدەن هەموو کردەوەکانی مرۆڤ بەرزەبنەوە بۆ لای خوای پەروەردگار. مەلائیکە سەلامی خوای پەروەردگاریان لەسەر بێ هەموو دووشەم و پێنجشەمانێک کردەوەکان بەرزەکەنەوە بۆ لای ئەڵڵا گیان. بەڵام ئایا دووشەمان و پێنجشەمان چی ڕوو ئەدا؟ ئەو دووشەم و پێنجشەمەی کە ئێمە دوو جار ناڵین خوای لێ خۆمان لێمان خۆش بە ئەمڕۆ لە دووشەمانە ناڵین خوای لێمان خۆش بە لە پێنجشەمانە ناڵین خوای ئەمڕۆ ڕۆژی عەفوی تۆیە ناڵین خوای لێمان خۆش بە هەوڵ نادەین ئەو شتانەی کە دەبێتە هۆی لێخۆشبوونی خوا لە خۆماندا جێبەجێی کەین. پێغەمبەری خۆشەویستمان دەفەرمێ صلی الله علیه وسلم فیغفر الله فی ذلك اليوم لە ڕۆژی دووشەمان و پێنجشەماندا بە درێژایی ساڵ هەموو دووشەم و پێنجشەمەیەک خوای گەورە خۆش ئەبێ لكل عبد مؤمن لە هەموو بەندەیەکی ئیماندار خۆش ئەبێ. خۆزگەم بەو کەسەی هەموو هەفتەیەک دووجار عافواتی خوا شمولی دەکات هەموو هەفتەیەک خوای گەورە لێی خۆش دەبێ لە ئاگری دۆزەخ ڕزگاری کردووە ئە ئەوە سەربەرز ئەوە سەرفرازە بۆی خۆشەویستان با هەوڵ بدەین لەو کەسانە بین کە لەم ڕۆژە پیرۆزانەدا خوای گەورە لێمان خۆش بێت هەموو عەبدێکی ئیماندار خوای گەورە لێی خۆش دەبێت فیغفر فیغفر الله خوا لێی خۆشە بێت لە تاوانەکانی سەتر دەکا و دەیشارێتەوە بەڵام کێ شمولی عافاتی خوا ناکات دوو کەس دوو تاقم دوو کۆمەڵ نە دوو شەمان خوالیان خۆش دەبێ نە پێنجشەمانیش لە عەفوەتی خوا مەحرومن. یەکەم، ئەو کەسەی شەریک بۆ خوا بڕیار نەدات، لکل عبد مؤمن لا یشرک باللە شیئا، هەر موسڵمانێک شەریک بۆ خوا بڕیار بدا، خوا بە تەنها نەپەرستێ، وەڵڵاهی عەفوەتی خوا شمولی ناکات. وەڵاهی نە ڕەمەزان خوا لێی خۆش دەبێ نە لە دووشەمانە لێی خۆشە بێ نە لە پێنجشەمانیشە چونکە شەریک بۆ خوا بڕیارەدا خوا بە تەنها ناناسێت ئەمە تاوانی یەکەم ئینسان کە شەریکی بۆ خوا بڕیاردا داوای یارمەتی لە غەیری خوا کرد پشتی بە غەیری خوا بەست لە عافوات و لێخۆشبوونی خوا بێبەش دەبێت دووەمیان ئەمە ترسناک لەگەڵ شەریک بۆ خوا بڕیاردانە جووت کراوە خوای گەورە ئەم تاوانەی جووت کردووە لەگەڵ شیرکە کەواتە زۆر ترسناک إلا عبدا بينه وبين أخيه شحناء إلا مسلمانێک لەگەڵ مسلمانێکی ترا ڕق و کینە لە دڵم بەرامبەر بە یەکتری ڕق و کینە لە دڵیانە بەرامبەر بە یەک ڕقیان لە یەکە یەکتریان خۆش ناوێ فيقال اتركوا هذين حتى يصطلحا خوای گەورە دەفەرمێ سێ جار لە ڕیوایەتەکە فەرمێ سێ جار خوای گەورە دەفەرمێ ئەمە و ئەوە لێیان خۆش نابم هەتا سوڵحەکەن حتى يصطلحا هەتا ئاشت نەبنەوە هەتا بینیان باش نەبێ ملیان خۆش نابن ئایا پێمان خۆشە خوا لێمان خۆش نەبێ پێمان خۆشە خوا لێمان خۆش با ئینشاڵا بە ئیزنی خوا بەو جۆرە بین با ڕق و کینە لە دڵ نەبین چونکە خوا باسی ئەهلی بەهەشت دەکا ئەفەرمێ وەنەزعنا ما فی صدورهم من غل ئەهلی بەهەشت ڕق و کینە لە دڵیان دەرکراوە نابێ ڕق و کینە لە دڵ بن نابێ بغزاوی بن جا ئینشاڵا بە ئیزنی خوا ئێمەش هەوڵ بدەین هەتا ئێستا ڕقمان لە کەسانێک بوو لەبەر خاتری خوایش نییە لەبەر خراپی ئینسانەکە نییە لەبەر خاتری دڵی خۆمان و نەفسی خۆمانە با داوای لێبوردنی لێ بکەین بچین بۆ لای بە ئیزنی خوا ئاشت بینەوە لەگەڵیدا ئینشاڵا بەڵکو ئەو عافواتەی خوا شمولی ئێمەش بکات کەواتە ئەگەر تاوانێک لەگەڵ شەریک بخوا بڕیار.